بانگەشەکارانی ئاساییکردنەوەی بارودۆخی هەرێمی کوردستان دەڵێن، کورد بەهۆی ناتەبایی ناوخۆییەوە زۆرترین زیانی پێکەوتووە، لە ئێستاشدا پاش ماوەیەکی زۆر لە ململانێ، دۆخی هەرێم ئاسایی بۆتەوە و داوا دەکەن چیتر بارودۆخەکە درێژە نەکێشێ و لە سەر مێزی گفتوگۆ لایەنەکان چارەسەر بۆ کێشەکان بدۆزنەوە. وەزعی خەڵکەکە لە ناحیەی ئابووری باش نییە، ئەمەیش ئەگەڕێتەوە بۆ بەرپرسان، ئەبێ ئەم بەرپرسانە حەقەتی یەک بگرن، یەک دەنگ بن، یەک دەست بن، بە بەرژەوەندی مللەت بیر بکەن نە بە بەرژەوەندی خۆیان. بارودۆخێکی کە نەگونجاو بێ کە ببێتە سەبەبی کێشە و مەشاکیل ئەوە زەرەری لایان و ئێمە لە دێر زەمانەوە زەرەرمان لەوە کردووە هەر لە شۆڕشەکانی شێ مەحموو پێشتر و دوایتر شۆڕشی مەلا مستەفا ئەوە هەمووی ئێمە زەرەرمان کردووە لەسەر ئەوەی کەوا ناکۆکیەک هەبووە لە بەینمانا ئیشەڵا ئەم ناکۆکیە با وەلا بنێین و جارێکیکە دەست بخەینەوە ناو دەستی یەکتری و بتوانین ئەو برایەتیە دروست بکەینەوە بۆ ئەوەی ئەم هەلەمان لەدەست نەچێت چونکە ئەم هەلەمان کە لەدەست چوو جارێکیکە بەڕاستی ڕەنگە سەد ساڵیشکەی بوێ و ئەمەش بۆ زەرەری کورد تەواوە بێ. کۆمەڵێک کێشەی سیاسی بەرۆکی هەرێمی کوردستانی گرت، کە دابەشبوون بەسەر کێشەی نێوان حیزبەکانی هەرێم لەلایەک و کێشەی بەغداد و هەولێر لەلایەکی تر، بەم هۆیەوە ژیانی خەڵکی تووشی ئاستەنگی زۆر هات، پشوودرێژی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ گفتوگۆ وا خەریکە هەوڵەکان دەگاتە بەرهەم و پێویستە لایەنەکانیش بەدەم ئەو خەمخۆریەوە بچن. قەیران و ئەو شتانەی کە ئێستا دەیبیندرێ ئەوە دەرەنجامی ئەو ململانێ حیزبەی کە چەند ساڵە هەیە کە بەڕاستی دۆخێکی وای دروست کردووە کە جەماوەر متمانەی بە بەرپرسەکانی خۆی و بە زۆرێک لە حیزبەکان نەماوە. متمانە دروست کەین و ئەبێ کۆبینەوە و ئەبێ ئاشتی و تەبایی و برا چارەسەر هەر ئەوەیە ئەی خۆ ناکرێت پێکدادەین ناکرێت لێک بدەین ئەو تەجروبە تاڵانە هەمووی جارێکە دووبارە نابێتەوە چارەسەر ئەوەیە زوو فریاکەوین کات لە بەرژەوەندی میللەتدا نییە. بە خۆیاندا بچنەوە هەموو لایەکمان ئاشتی و تەبایی و برایەتی و پێکەوەژیان چونکە دوژمنان لێمان لە کەمیندان و مێژووش ڕەحم بە کەس ناکات. گەڵاڵەبوونی بارودۆخی هەرێم و هاتنە پێشی کۆمەڵێک پێشهات لەو خاڵە هەستیارانەن کە زیاد لە هەموو کات پێویستی بە پلانی ڕوون و یەکگرتوویی ماڵی کورد هەیە تا لە هەر گۆڕانکارییەکی نوێ کە لە ناوچەکەدا بێتە دی کورد بگاتە مەنزڵ. عومەر کەریم گەلی کوردستان، سلێمانی.